ئەمکاتتان باش هاوڕێیان پێشوی ڤیدیۆکە دەستپێکەین ئەمەوەتان پێ بڵێم بڕۆن سەردانی چانەڵی کوردیش یوتیوب بکەن و سەبسکرایب و پشتگیری خۆتانی پێپشان بن. بەڕاستی یوتیوبەرێکی تا بڵێ بەتوانێ لە ماوەیەکی زۆر زۆر کەمەتوانی بگات بە 14,000 سەبسکرایبەرز بۆی بگێنێ بە 15,000 سەبسکرایبەرز. لەم ڤیدیۆیە زۆر زۆر سوپاسان دەکەم و بڕۆن کۆمێنت و شتی بە من نووسن. خۆم ئێمەسە چانەڵەکەی کێ کۆمێنتی نووسیبێت و وتیبێت لەلایەن ڕەنجەوە هاتووین، خۆم ریپلای بۆکە و دەستخۆشی لێکەم. بۆیە بڕۆن سەبسکرایب چانەڵەکەم بیتان نەچێ و پشتگیری خۆتانی بۆ دەربڕن و بە ئێستاش بچینەوە ڤیدیۆکەوە. هەڕە بەخێم ڤیدیۆ گۆسمانتان لەگەڵان گۆت باشمەعەس یا مەڕیابزن هەرچێبێت هاتین ولاتان لە ڤڵۆگی ترا بەڵا خۆی ڕاستی لە خەریکانیشە مە ڤڵۆگەر ئەبین بە ڤڵۆگ خەریکە واو ئەوەی ڕاستی بێخۆم بەتەمای ڤڵۆگێکی تر نەبووم ئەوەنە بەس بەڵام ئەمڕۆ ڕۆژێکی تایبەتە بێت وەکو ئەی بینە سەعات وا بۆ شەشە وا شەشی مەغریب. لەبەر ئەوەی ڤیدیۆکە هۆکارەوەی کەوا ڤڵۆگێکی ترم ببەکسەر بەدوای ڤڵۆگی ترم دانە هۆکارەکەی هۆکارەکەشی ئەوەیە کە ئەم ڤڵۆگە تایبەت ئەبێ. لەبەر ئەوەی دووسێ کەسی تیا ئەبن لەوەتی من چەناڵی گۆسمانم دانا ئێوە داواکاری و دەمن داواکە کە ئەو دووسێ کەسە لە ڤیدیۆیەکە لەگەڵیانە ڤیدیۆ ڕیکۆردم. تاکۆسە لەگەڵ ئەو کەس لەگەڵ ئەو دووسێ برادەرەمە هیچ ڤیدیۆکەم ڕیکۆرد نەکردووە، یەکێکم لە نزیکترین هاوڕەکانیشم ئەوانیش ئاکار و سوورێن و جەماعەتەك. ئەوەی ڕاستی بێ ئەمڕۆ ڤڵۆگەکەم لەگەڵانە سەلاوانێ بڵێ سەعات شەش و شتێکە بەچی ڤڵۆگ دەست پێکە. ئەوەی ڕاستی بێ ئەزام خۆم ڤڵۆگەکە ئەبای زوو دەستم پێ بکردایە هی ئیترۆ شتەکانی، بەڵام وتم ئێستا وتیان سەعات شەش یەی بە شوێنتە 5 دەقەی ماوە کەواتە وتم با پێش ئەوان بێم ئیترۆکە بکەم و خۆم بکەم مۆزوعەکەیە. ئەوەی ڕاستی بێ ئەمڕۆ جەدوەلەکەی ئەمڕۆمان چییە؟ ئەچین بۆ ماڵی باخەکەی ئاکار، باخێکیان هەیە لە دووکان، ئەچین بۆ ئەوێتە جەماعەتی هاوڕێن و ئینشاءاللە ئەکەین بە بەزم و ڕەزم و تەپی باتان و پلیستێشن وەکو ئەیبنن پلیستێشن دار و بەرنا بردووە لاپتۆپ و ماپتۆپ ئەویش لەبەر ئەوی فیفا 18 بردووە لەگە دەست ئینشاء لە بەرەوی لێیە بەزمی فیفا و لەوانەی ڤیدیۆی فیفاش ڕیوەڕکەم ئەویان زۆر دڵنیانی لەوە، بەڵام تا ئیچیت ئەم ڤڵۆگە دانێم بزانم هەوڵیان ڤیدیۆی فیفاشان لەگەڵ ئەکەم گە ڤیدیۆی فیفاشان لەگەڵ ڕیکۆرد نەکەم لە ڤڵۆگە فیفا ئەیبینن لەگەڵ هەر هەموویانە تاک بەتاکیان ئەنێرینەوە بۆ ماڵی خۆی پێیەکە سیقی بەخۆی و ئاوا ئەبێ. بۆیە هاوڕێیان جار لێرە خواحافیز وێسە کە ئەوانیان بەشەکەی تری ڤڵۆگەکە یینە ولاتان کە ئەوانی سعات شش ئەڵێن یەم بە شوێنتە منیان لە دووکانی ناوەتەوە گواتیرە سەعات شەش و نیوە ناهاتوون، شەش و 20 دەقەی ناهاتوون. کوردە حەیاتەکە کورد هەر وایە کەوتی شەش یعنی شەش و چارەیە، کەوتی شەش و چارە یعنی شەش و نیوە، هەموو جا نیو سەعات چارەکە کورد دوا خێریان بنووسێ 4 نەفەر لە دواوە دای نابوو قاچم بووە بە سیکۆتین لێگ نابێتەوە. ئەبێ ئاو بڕێن بە ڕێگە، ئاو بڕێن بە ڕێگە، وشکە خۆشە فەتحی بۆ بکەرەوە. وەسە سیارەکەمان بیت وەرە حەمە بۆ نایە حەمە وەی بیسمی لە شوو هازەل مەکان شوو هازەل مەکان برانە ڕۆچم ئەو من ئەلسە لایت بەکارێنم خۆی هیچ زیار نییە. ئەدی پەیوەستۆ لەو شتانەیان مەزبەح ئیچی تیا خۆفرە مەز چۆنی لە ئاوە تاشی دەوە بە میز پڕکراوە باز بۆ بڵام دیارە دیارە کەسی لێ نییە کەسی لێ نییە بڕۆرە پێشۆ براکە بەقاچی ڕاست بڕۆنە پێ بەس ئەوەی خۆشە چارە ناتوانی وای سراحەتکە ئەگەر جوتان لێمە ئەوە لە پیاوەتی خۆتان ئەگە جوتان لێم لێ خەتای ئەو برادرانەیە بەڵێ گەیشتین بە جواب لێ گەشتین نازانێ قسەگەڵسیە گەشتینە ئێرە تۆ بڕۆ دووە تۆ زەرامی زۆر
هوي مصارعه هوي مصارعه اداني هوي مصارعه كاك يا سابي جاري سلاح دانش شنو اشتكرين منو بس مزرعة سعيدة لك شو هاوت يوكن وش ما يبقوا زاوية ورا عادي في وصل ورا ورا بابا دويك ايه بومل بيا فوارتت عن نعمة دويك ورا كرز قازازك قازان يم هاتم أصام إشك إيرناك يا تشين على ساق اشتكرين هاوریان ئێستاش هەنیشتمان لێکەم بوو هاتین بۆ ئەم بازاری دوکان بۆ ئەو شتانە بکرین و شتەکان حازر کردن وەسە من حالیە نیە خەریکایکە مەسە سکم خەوابیکە مەسە سکم سکم قۆڕیە تێ ئاکارکە جوان ئاکار و پەیوەست کوا دیارن نا دیارن ئەچینە ژوورۆ ئیشمان چی خەریکی ئیشی خۆبە براکە بۆ خەریکی ئیشی خۆبە من خێرەکەم هێنا بەقاڵە كاك اكاتو لوك ها تصويرك بام لا فلوجي تو ادركم توش لا فلوجي مو او رانا واس كرشان لك اكا لا ديسكريبشن ابرا سبسكرايب جا جماعه دوي راسي بيني من شكاب يا بشام بلام تازه اكا لا فلوجي خويا قلتي كاش فيكر بهر بهر بيت ابو شام بهر بيت ابو شام ادم اكا كاش فيكر اما هذا فلوجي منو يعني قساك هل اخوته داخلك يعني شو تو كاك با مش تقام بيه بشام تو دا كش فكر نمس او يعني بيه بشام بلا اخيري كش فكر لا خبره بلا اصلا ديما نغشي ناشني نا بلا كاك جان سلامك هات و غوري دراوا اما تيو كودي بس مو راسك او اي وين نوكم دريش انا بيه يا بام قساك ابو فرم قساك اما تماتي تو سلامي تور بي ادب و بي اسلوبي يا سيدي برجع اقول لك قل انا غير بابا شيكم كاكا باشا من ليره ود هات فات اخوار اي وانا اي بينش يا كان تفضل يا اول رسم لك ديقلا طيب جماعه كم يا زائبين بنوعي تيما كان بخوينو وانا والله هيش خوانو تاني بلا هم يغوش خوانا هم لا برسا شيد هامو إلا برسا شيد بون إتا أو أنا برسي أنا أبنان شون جوان رازاني أتو أما يشتا هيج نية أها سوريان كورا سوريان بخواتا توم زو خوشي توم زو خوشي سوريان جان توم زو خوشي أبنك يك بنجا يك بنجا يك بنجا يك بنجا هادي باوكر رو ويكا خوش هاني شن من الله تاو قصة كان أساسين كريد أولا با آخرا بابي خوما شيد ها فلوجيك سنابيك اما سنابيا او سنابي شيكا والله من سنابيا جاي بس عكا زوزو مهم بكاتي ايوارا بس بس ايوارا تير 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 ها تير كاكا ميرجالة دانن بلايستيشن وفيفا دانن شارع سوبر سيكا علي تخوا بيلارو بدانجي برس بيلارو بلايستيشن و نير قالوا شت احلى جو كاين او تمزا خوتا كريت دوسي يا ما كاتي بيش طول النانا خوان ام نانا وردات شي خوي وش جوري يا قالوا دماتيو شش و یک کاک ای جان یک شباب یو دستگیه بگریه یک شباب یو دستگیه بگریه یک شباب یو دستگیه بگریه بابا تا مستوی من تو تا تمرین که چکا عیبه لگم ای کاکم کاک سوره جان من چالنجی تو کم من داوی یاری لیکم من داوی یاری لیکم کاکم دای لا بويب كذيب لا فريبا فريبا بس كا شاوري شو كي هاي مالك كا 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 مين ترسل بابا ما ترسل دوري عليك أمالي أنا نيرجلا أولي يوتشارس أولي يفلوك أولي أنا نيرجلا أولي يفيفا أولي أوصل عزيز أوصل عزيز بينا شتيا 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 شو أنا أبو تايبتا اوين اوصل عجيك اوين اكار واني اوين اكار اكار نرقل ناكش سيماتي واش اكاك او باي لابا اي جاسكو وتم كابلوكا كم بلوكا كم ليه تيقني دلاتو دلالو بينا لاتو لاتو تيكي ني امجا هاوري انا اولي كاكي ما ديسكريبشن تي شوني هاوري ان يارا عالم يكا دوبا دو ياركي منو سوريان بيكو يكامي جيان
منو ما پیوست. با قربانم. لگال پیوستو آقا. هنی جمهوریش من هلیو سر مرا کن. اگه من بترش. پیشیری کیا کتو خوا؟ والله ایکس. بیست فرند. بیست فرند. یعنی من. هر ریان دوای دوای یاره که پت مالین کشی. هر خو منی. هر خو منی دیار. سوریان مال لگاله. آقا. بیا باقی نمیشته. چهار روام. لی هر ریان یاره که چهار بدو تاو با خو مسوریم. بچید ماماست. بچید شاد تیمت آقای آکار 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 بچید رانزو آکار بچید رانزو بچید آتیه بارشی اولیکی سخت تیمایت کم هر رای میاد آدی دو تیمیتی که دوایی که بخوام مستعد آنیم نه دوباره تمرین کنچا دوباره تو خواه دوباره با خواه تمرین نکنم تا خاطر مستعد نیم زهر نیم باید قسم اگر تمرین کنچا موبول همی زمان دیروز کس همیشه ترس مستوای فیفا سیاکو بابه مو بله اوریانی عزیز و خوشویس لگلن فلوگره ساعت چن خوتین؟ شش ساعت شش خوتین ساعت شش خوتین ساعت نو خبر یعن کرویتوا اما امینن اما من بعد یه خالق خلاصش نکی لذت سریتی منش خلاصم آمن یه قطر آب یانگ تو سری آوگا از سر خوش کاره کاره ایسلام لدرو ای درو جوکی سیکسیه به جمعه عدلی رو تن بس به هر وضعکا بزنن چونه انجایی تو دوی آوه دي دفع بقى الله هاوریان بجدی دوینه روشه زور دی خوش بو اتو هم بلا میشه لخوشتین روشه که این 2008 دم بو لبروی که هنه خیاری یک تریان کرد چواکت خیاری تریابه بلا جمعه دوینه تاکو ساعت پینج تاکو ساعت شش او آزم پیم شانان سری او شوه نکنه ها سری کن او نازم اگر دیار بیان نکوانه کوانه اوه بینن اوه امین فا باسه با چی یک تا بچی و احسال دورو پیتام شانم سیری کن خوتن ای بین سی جماعتی اهلی خیری احاد او دو قاعده لویا قاعده لویا و ایتر ترتیبات وارو هاوت یعن سبان یکی زو هلمسن هنی که روش تکرن او هنی که با ساعت چن هستن على سا ساعت یانزا و دوانزا کچی او هتی وانا بس ساعت نوی بیانی هاتو با بزار بدام بدم نو نوی بیانی هاتون آوا که با پشتم ملمان یعنی یه مساعه پیانج نی خوتی نو هست همین نزانگا پی منو دیار بدوه یه زملی و قره بو مالیه که تو خوال نو سیارک آوما برخ برخ آو مالیه که بای هارو تن با آگا در بواز اگا چی و چی نی و شازی جوشت شازی جوشت لیرو ای بینه نیم چوا وی مش ممکن یا حبیبی مش ممکن جا لیرو پیس آوت بله ماسی الفیش السمکه سیدان که بجوانی سورنه جانی که خوش و ساده کنی همشی سورن دانی چی تیانی توزه خلاو بیتو سیقم هم هتیوانن یا خاتی دموش تک اصلاقتن اگه او توبم برکو دو دولیه بود نگه همشی سورن ده توزه دانه که سپی دانه که شین دانه که شتیوات یک او کن با همی سور نه ببراگم شتیوانه به خوشی جمالان ایتی اکی بالام چی بکن بخواه بای من اکی ها سیدی کن رگ بو باوشی سوریان آیت خواب از بیگره بزنه بو باوشی سوریان یو احیزی ها سر کپرکه بو یا باوشی سوریان کپرکه لینه باید بری اروی بوله او ناشو عادی تو باز بزن و چونک عادی باید چونکی تو باید باید شوی مستقاتم
انا باو باشل دا بیا جاي اي جاي كم وقت وقت ياك جاي كور من كاتي خو كريستيانو و خو شاتي لقرا غدا اكرولا بو زين شو راك خو شرب من سرا تا كات يشي نادير اين ولا تا كات كات اها اها جواني كشي خالي يا حلا جواني كشي ايما لا دعاء سير تاكم توزي وجدان بوغري اها اها ابا خوانا كسران زين جماعة تاوك وسلام وهي بينين بس خو مسورنا دورايين ده فيفا طبعا ورا تو هر سوق وسليم كان جول انا كير ريكورد كير ريكورد لا زوترين جول لا كرابي صح حمي يا حمي بكرا بيتش بيتش شاش حودي يا شاش بو يا ريشي قرانه شاش بي هيك بو كوجاني والله دو انا اترسان دودو داش لا خو بو سوري انا او موبايل بك دس يا شكوا او واتشن اكا او او فيديو انك تي ايت يك بخلق بدفتر دولار سيان با الله شتي وايت يا باز مو رزمي تي يا هر ايتر ها دوري كرو ما هر ايتر نچه مصري دوايتي لا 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 بخور عني دي جو ازایش یک جا به پیاده ده خوب که اونا ویدیو که وره با پرسیار اگر کم تو جوان بر تو او شاخه بینی او هست کم که ای ولی او زور زور نزم دیاره بالا ما یاته و دوکان ازان کچنه برزا پرسیاره اگر او شاخه رک او بکویت برمانه که تو ره رو بپی ما بلده یالا خواه او پرسیاره تو یک دقیقه او پرسیاره تو ایکی گیمر اینکه گیمر بس تو ذاتی او خواه او پرسیاره تو ایکی که گیمر بس تی قواری لنه تو ذاتی او خواه او پرسیاره ایکی تو یک دقیقه بی یعنی لبلوگ تا لو همو پرسیاره ابلی اگر او شاخب که برتا که یعنی اصلا من چی جوابی تو بمو بله بله یعنی بله من چی جوابی تو بمو بله برمانه که برمانه که نه خیر بره نه که بو برمانه که بره نه که زور برزه چیه یک دوری چی دو دو دوری والا هلا گلی یعنی چل ما چل می دیوا شلا ورا ورا او کا حما تشریفی انا با قربان با خیر به با خیر پیز با سلام نه علی کا گای جنک تخوا او پسیاره علی اگر او شاخه بک بر معنا کی انا یکسر او او سیاری بلوگا یکسر او ها ارا رگ ها اه وزبا تو پریشان ابي برا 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 ورا ورا پسیاره سکس کمان ورا علی ورا پسیاره سخته علی اگر او شاخه بک بر معنا کی انا یعنی یکسر آوا یکسر یکسر بر من رکی آنها بس شما به من بر رکی تیم تیم میتین تیم میتین لازم لحظه زیاره متعب لازم زلیلیه دعای قلی که کا که بله یک زلیلیه حیا مشو بر لاتو بازیه بینم هر زور آوا تو جماعت والله ازانی شی علما خیری تر نیا هاما آتشی آتشی احبیا رقب ها بدنیش رو باید گیر. هتیو ما زخ خیر. ریاو کرسی هم بره. احبیر. کور امن ام فلوگم پیه تو باس. هم کرسی نیم کرسی. آها بیا قلب می. اگه چشم باشه ایستاد. آها زیتون زنگ زیتون. جمع. هنچی. اما ام کامیلی ام پیه. اسا آروم. او کرسی. او کرسی بات. او ساعت اسا حالیا ساعت پنجو نیوی ایواره. و حالیا و بر کنیم اتشینو و مالو ول خواب زیاد با سلامت هاتینو با سلامتی انشالله گینو اگر کلیپی دوام متن بینی و بزن با سلامت هاتونه تو منو سرنو آگا منو سرنو آگا یکی بگویم یعنی لیتو برای زور اکتیو کنی جارن ولی من بخشی املا و اولا آنها به هر من اکتیو متو مواد بخشی هم زور بی زور لب کای یعنی اکتیو نمایو کجارنو پیام خوش بود که لگال او دوانه یعنی ویدیوی که من درکرد هر همیان ریز یعنی بلامه ولی بر ادوان اناس و بو اکر اوش ولوگ دانی هر تقریبا لهمه شونه کیم نایا دوانی ولوگ هم از زو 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 لیک تریب چند بو انشالله لی من بیزار نبنو پیتان خوش بکا و بکا و کوتم اگر کلیپی دوامتان بینی که بزن بسلامتی گشتون مالو سیو ستایلکا مش ممکن یا حبیبی مش ممکن
بۆ جالێرە بەپای بەڵێ هاوڕێیان ئەوەتان خۆم و فوفو جان وەرە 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 ئێرەوە خۆم و فوفو جان خۆدەم و چاوی یاو لێکای دەخوا قەزەتەن چی مان لێکە ئەوە نەما بر تووتی با بڕێن لەوتی با بنیش بێم لەگەڵتانە وتم نەما بە چونگە جێگامان نەبوو ماشەڵا زۆر قەڵەوی من لە ئینی پێشەوە لەگەڵ لای سایە خۆدام نابوو جێگەی نابوون جا بەتەمایە لە سارێکە کە هەشت کەسی دیابێت نابشتی وا نابێ وای وانە بۆ تووڕەمە بە س بە عقڵی ها بۆ ڕە شوێنی خۆ جای مەسا خەریکە ڤیدۆکە تەواوەکەی خۆحافیزی لەوە نەکەین و ئەو بەم بۆ دوکان تۆ مەساسەش بووەکەن باشە تاکو ئێستا فوفودا بینیوە قسەکە زۆر زۆر ڕیزی لە زۆر زۆر پۆسانیە هەرچەند قسەی لەگەڵاکەم جواب نەهاتۆ دەوامە بە یەک جاری تڵێ جوان قسەکە دەی تووڕەم مەکە ئۆکێ هاوڕێیان هاتینە کۆتایی ئەم ڤیدیۆیەشمان ئەمەش ڤڵۆگێکی تر بوو ئەوەی ڕاستی بێ ئەم ڤڵۆگەیان دوو هۆکار هەبوو کە وازوو ئەپلۆتم کرد یەک لەبەری ڤڵۆگی پێشوو پشتگیرێکی چاشی بۆ هاو بخشەخم نەما بەدەست ئەم تاڵە قشی ئێمەوە یەک لەبەرەوەی ئەو ڤڵۆگی پێشوو پشتگیرێکی چاشی بۆ هاو دووش لەبەرەوەی ڕۆژەکە زۆر زۆر خۆش بوو سپێشەڵ بوو لەگەڵ هەنێ هاوڕێمە چوونە دەرەوە و بۆتم باوت لەبەر دوو هۆکارە ڤڵۆگە دانین ئەگەر ڤڵۆگی ترتانەوێ ئەمجار تۆزە تەماحمان زیاتر ئەکەین چونکە ئەمجارە ئەبێ شتێکی زیاتر داوەکەین ڤیدۆگەی پێشوو داوای 2000 لایک ماکرد بۆ یەکە ڤیدۆی تر دابنێی ڤڵۆگ ئەگەر 2000 لایک تەقریبەن بەیانیم کاتان گەشتووە ئەم ڤیدۆیە ئەگە گەیشتە سەر و 2500 لایک ئەوە ڤڵۆگی کەش دانی بەڵام ئەمجارە وازو دانانێ بەڵام دڵنیابم ڤڵۆگی کەش دانی ئەگەر ئەو پشتگیرەی بۆ هاو بەڕاستی ڤڵۆگتان بەدڵە چانڵەکەم ناکەم بە ڤڵۆگ هەمووی بەڵام ڤڵۆگیش ئەکەم لە بەشێک لە چانڵەکەم و دڵنیابم گەیم پلەی و شیشە بینن و مەترسن لە گەیم پلەی دوو نەکەوتونێتەوە بەڵێ بۆ بتان بینونێتان ناسە 2500 لایک و لە کۆمەنت زۆر داوای کەن و ڤڵۆگیش ئەوێ لە بەشێک لە چانڵەکەمان و هاتینە کۆتایی ڤیدۆکە ئەگەر ئەتەوێ هەموو ڕۆژێکی من ئاگاو لێبێ ئەوە لە سنابچات ئادمان کە ڕەنجۆ 97 بەیوزەنە بیان سکرینشۆت کۆ بە سانکۆت ئادمان کە زۆر سوپاسان دەکەین وەرە ئەمەش ئینستاگرامەکەمان ڕەنجۆ مەحموو لێوێ فاڵۆمانگەل زۆر زۆر مەمنوون دەبین بۆیە هاوڕێ هاتنە کۆتایی ڤیدۆکە بەدان ڤیدۆکە لایکی ڤیدۆکە بەدڵ بوو کۆمەنت چوو دەروای ڤیدۆکە بەدان ڤیدۆکە هەڵبێ گۆسمان ڤڵۆگەرتان لەگەڵا بوو پیس ئاوت